سی ساڵە لە یاد ڕۆژەکەم من سەڵاو بۆ هەموو ئەرجەنتینیەکان لە هەرکوێ بن چاومان ئەرجەنتین باشە من مایکەکە بدەرەوە من باشە چۆن دڵخۆشی خۆ دەرە بڕی بەرامبەر ئەم بردنەوەی ئەرجەنتینە تێک دووبارەی کەرەوە چۆن دڵخۆشی خۆ دەرە بڕی بەرامبەر بردنەوەی بە قورعان بەخوای گەورە 30 ساڵە بچارەم ڕۆژەکەم سەڵاوێکی تایبەت بۆ هەموو ئەرجەنتینەکان لە هەرکوێ بن من نیشتیمان دووەمم ئەرجەنتینە و یەکەم کوردستانە چاوتان ماچەکەم چاو بۆیە براو نبي تعدلش كي هبر نقوله معنا أرجنتينا ميسي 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 هم هواكم بميسيان باشا بدو ميسي كان جولا كام شو تشيك كرة ده جولش كنا مال كمان بس ميسي جولي بكاتن سيكو صار كل ما تقول ميسي باشا كاس بوشيك هرب أرجنتينا